هۆشەنگ جان، ئێرە باشە؟ ها، لێرە ڕاگرە، دەستەکانت خۆش بی برام. تەواو برا، ئەجان گۆ ئیسراحەتی خۆتان وەرگرن، لەوانەیە ئیشەکی تایبەتتان هەبی. دایە ژیان، ڕاوەستە، ئێستا جانتایەکە لۆ دێنمە خوارێ. نا کوڕم، پێویست ناکا، دەست خۆش بێ. جبرایمە، وەرە. سڵاو، باشی باوکی جان؟ باشی سەفی؟ چ بوو، تاوەتان کرد؟ بەڵێ. واو، پیرۆزە، لەمە بەدوا دێ پێی بڵێین سەفین بەگ. بەڵێ. باوکە جان، ئیشێکم پێتە لەسەر ئیزنت، ببورە. باوکە، ئەمن زۆر دەترسم. باوکە، وەرە تەواوی کەین ئەو سیناریۆ، وەرە تەواو کەین. کچم، لە چ دەترسی؟ تووشی شتی زۆر خراپ دەبین باوکە، تکات لێ دەکەم. کچم، سەبرت هەبی، پاسەپۆرتەکان حازرە، لە ماوەکی کەمدا لە سەعات 0 لێرە دەڕۆین. باوکە، بەس من هەست دەکەم شتێکمان بەسەر دێ. قەت هیچمان بەسەر نایە کچم. باوکە، ئەو یارییە زۆر پیسە. کچم، ئەمە لێرە دەڕۆین کەس نامان بینتەوە، دەچینە ئەو شوێنەش ناوێکی ترمان هەیە، کەس نازانی ئەمە کێین. بەس عاقیبەتمان خێر بێ. ئینشاڵڵا. سەفین، وا هاتین، وەرە باوکە. بەڕاستی قەڵەقت کردیمە دایکە، چێشتخانەکەت بەجێهێشت، ماڵەکەشت بەجێهێشت، قسەش ناکەی، ئێ پێم برێ بزانم چ بووە؟ کوڕم، باوکت وای کرد تووشی پیاوی خراپ بم. هەنێک پیاو هەیە وا ئەزان دەتوان بە پارە هەموو ئافرەتێک بکڕن، بەڵام من نا، من ناموسم لەسەرەوەی هەموو شتێکدا داناوە. ڕەنگە سیفەتی خراپم هەبێ لەگەڵ باوکت، بەڵام نەمهێشت و ناموسم لەکەدار بێ. ئەوە چ بێ کەرامەتەکە؟ دەبی کەرامەتی بشکێنم. دانیشە کوڕم، دانیشە. دانیشە هۆشەنگ. ئەو جۆرە پیاوانە بدە دەست خوا، ئێمەی هەژار لەگەڵ ئەو نوعانە هیچمان پێ ناکرێت. نازانم دایکە، نازانم بۆ وامان بەسەر دێت. ئێ باوکت، هەموو کێشەکان دەگەڕێنەوە سەر باوکت. دادە شیرین، ئیزن هەیە دوو قسەی بکەم؟ فەرموو کوڕم. دادە شیرین، هیچ عایلەک بێ کێشە نییە. بابی هۆشەنگیش سەرەڕای ئەو هەموو خراپیانە خاڵی زۆر باشی هەیە. دڵنیام ئەتوش خاڵی زۆر باشت هەیە. ئەگەر بکەونە ڕێکەوتن و خاڵە باشەکان زیاد بکەن، ئەو کاتە هۆشەنگیش مشکیلەکەی حەل دەبی. تکات لێ دەکەم بگەڕێوە. هۆشەنگی مەکەنە قوربانی ئەو وەزعەی. هۆشەنگیش پێویستە بژی، ژیان بکا. ئامانجی لە پێشە. دایکە چێنە ڕاست دەکات. تکا دەکەم بگەڕێوە. بەڵێنت پێت دەم من و باوکم کار دەکەین نایەڵین هیچ کەم و کوڕیەکت هەبێت. کوڕم، هەر ماوەیەکە باوکت دیسان دەگەڕێتەوە سەر هەمان کار. دایکە گیان، ئەوەندە دڵڕەق مەبە. من بەهۆی ئێوە 100 درۆم کردیە لەگەل لەیلا تاوەکو نەزانی ئێوە لێک تۆراون. ڕۆژانە 100 درۆی لەگەر دەکەم. دایکە، بەهۆی ئێوە بوومە درۆزن. شێتتان کردم. دادە شیرین، تکات لێ دەکەم لەبەر خوا و لەبەر هۆشەنگ بگەڕێەوە، ئەو جارە بگەڕێەوە. باشە، لەبەر داخوازەکە دەگەڕێمەوە. بەڕاست دەگەڕێیتەوە؟ بەڵێ، دەگەڕێمەوە. چێنەر، با بڕۆین، با بڕۆین، بڕۆ با بچینە لای باوکم، با بڕۆین. ئەی دەست خۆش کوڕم. دادە شیرینم، دەڕۆم هۆشەنگ جان. چێنەر، زۆر زۆر مەمنونم، دەستەکانت خۆش بێ، ئەزیەتم هەر شتێکت پێی زوو تەلەفۆنم. مەمنونم، دەستەکانت خۆش بێ، زۆر زۆر سوپاس. بڕۆ بچینە ژوورێ. دەلێی کەس لە ماڵێ نییە؟ نا، من سوعا لەوێیە. کێیە؟ هاتم، هاتم. ئامینە، وەرە.